لە کۆنفرانسی هەواڵنێری لە هانۆی سەرۆگۆبامە و هاوتاکەی ڤێتنامی تران دای کوانگ پلانەکانیان ڕاگەیاند بۆ ئەوەی ئەمریکا گەمارۆی چەکەکانی لەسەر ڤێتنام هەڵبگرێت. بەدوای بۆنەیەکی پێشوازی فەرمی لە هانۆی سەرۆگۆبامە و کوانگ دەستیان بە وتووێژەکانی دوولایانی فەرمی کرد. ئەوە سەرۆکی ڤێتنام تران دای بوو کە بە شێوەیەکی چاوەڕوان نەکراو بە دوای کۆبوونەوەکەیان بە پەیامنیرانی کوت کە ئەمریکا و ڤێتنام لەسەر بەهێزکردنی هاوکاریان بەخۆڵی و لەسەر بابەتی جێگای نیگەرانی ڕێککەوتوون. ناوبراو وە کۆتایی قۆناغێکی بەژان ڕێزی لەو هەنگاوە گرت. ڤێتنام ئەوپەڕی ڕێز لە بڕیاری ئەمریکا دەبێت کە بە تەواوەتی گەمارۆ لەسەر فرۆشتنی چەکی مەرکێنەر بە ڤێتنام هەڵبگرێت. ئەوە لەسەر ئاساییکردنەوەی تەواوەتی پەیوەندی نێوان دوو وڵات کارتێکردنی دەبێت. سەرۆگۆباما بنوبەی خۆی پشتڕاستی ئەو هەواڵانەی کرد کە دەڵێت ئەمریکا هاوکاری بەرگری لەگەڵ ڤێتنام قوڵتر دەکات کە دابینکردنی قایق و مەشق پێکردنی پاسەوانی نیشتمانی کناری وڵاتیش دەگرنەوە. هەروەک لەگەڵ هەموو لایەنەکانی فرۆشی چەکی بەرگری پێویستە ڤێتنام داواکاریەکانی جدی ئەنجام بدات. ئەو بابەتەش کە پەیوەندیان بە مافەکانی مرۆڤ هەیە. بەڵام ئەم گۆڕانە مسۆگەر دەکات ڤێتنام لە ئەو کەرەستە بەهرەمەند دەبێت کە پێویستە بەرگری پێدەخۆی بکات و نیشانەیەکی پاژماوەی سەردەمی شەرلا بەرێت. ئەو بڕیارە جەخت دەخاتە سەر بەڵێنی ئەمریکا بۆ پەیوەندیەکانی بە تەواوی ئاسایی بکاتەوە لەگەڵ ڤێتنام کە پەیوەندیەکانی بەهێزی بەرگری لەگەڵ ڤێتنام و ئەو هەرێمە بۆ درێژخایەن دەگرنەوە. سەرۆگۆباما وتی ئەمریکا و ڤێتنام هێشتا لەسەر مەسەلەکانی مافەکانی مرۆڤ ناکۆچیان هەیە و فرۆشی هەرچەشێک لەسەر بناغی کەیس لەگەڵ کەیس پێداهاتنەوەی بەسەردا دەکرێت. بەڵام ئەو کوتی کاتێوە هاتووە کە و گەماروێ لابرن کە لەسەر بناخەی جیاوازی ئایدۆلۆژیە. ئەو کوتی پلەیەکی نوێ لە باوەڕپێکردن و توێژ لە نێوان وەزارەتەکانی بەرگری دوو وڵاتدا هەیە و ئاماژەیدا بە پێبانکێشتنی حکوومەتی هانۆی ڕەنگ بێت پاپۆری زۆرتری ئەمریکا بچێ بۆ بەندەری ڤێتنام. هەڵگرتنی گەماروی چەکی مەرکێنەر وەڵامێکی تون لەلایەن فیل رابێرت ستۆنەوە هات کە جێگری بەڕێوەبەری ڕێکخراوی چاودێری بە سەرمافەکانی مرۆڤ بۆ بەشی ئاسیا و دەڵێت سەرۆگۆباما ئەو پەرژینەی وەک بەربەستێکی ئەمریکا لە پێش ڤێتنام بوو کە مافەکانی مرۆڤی پێباش بکات لای بردووە و دەڕاستیدا لە بەرامبەرەوەدا چی پێنەگەیشتووە. هەردوو ڕێبەر هەروەها ڕێکوتنی نوێی پێشەوی بازرگانیان ڕاگەیاند کە بای 16 ملیارد دۆلارە. سەلاحی پیرۆتی دەنگی ئەمریکا.